شاڵاو کۆسرەت ڕەسوول تێکۆشەران و خانەوادەی شەهیدان و پێشمەرگە دێرینەکانی پشدەری بەسەر کردەوە. شاڵاو کۆسرەت ڕەسوول سەردانی ژمارەیەکی زۆر لە خانەوادەی شەهیدان و تێکۆشەرانی دێرین و پێشمەرگە دێرین و دانەبڕاوەکانی سنووری پشدەری بەسەر کردەوە. دەستپێچی سەردانەکانی شاڵاو کۆسرەت بۆ لای ماڵی هەڤاڵ محەممەد وەتمان ئەندامی پێشووی سەرکردایەتی یەکێتی نیشتیمانی کوردستان بوو کە تێیدا لە تەندروستی محەممەد وەتمانی پرسی و باسی ڕۆڵ و کاریگەری کرد لە شۆڕش و خەباتکردن لە نێو یەکێتی نیشتیمانی کوردستان. لە درێژەی سەردانەکانیدا شاڵاو کۆسرەت ڕەسوول ژمارەیەکی بەرچاو لە تێکۆشەران و پێشمەرگەدانە بڕاوەکان و کەسوکاری سەربەرزی شەهیدان و کەم ئەندامانی سەنگەر و پیاو ماقولانی سنووری پشدەری بەسەر کردەوە و بەگرنجیەوە باسی لە خەبات و قوربانیدانیان کرد و دووپاتی کردەوە کە پێویستە باشترین خزمەتیان بکرێت و ڕێز لە خەبات و قوربانیدانیان بگیرێ. سەردانی کردنی پرسە و بەشداری کردن لە چەند پرسەیەک بەشێکی تر بوو لە سەردانەکانی شاڵاو کۆسرەت ڕەسوول کە تێیدا هاوخەمی خۆی بۆیان دەربڕی و هیوای خواست ئەمە دوا کۆست و ناخۆشیان بێت. شەوکەت قادر، گەلی کوردستان، دەڤەری پشدەر.